پەیامێک لە ڕانیەی دەواازەی ڕاپەڕینەوە سەبارەت بە زیندانیکردنی عەلی مەحموود پێشمەرگەی چالاکوان و بواری جنۆساید و ئەنفال خەڵکی بەشمەینەتی جوامێری کوردستان مێژوو ویجدان زیندوەکان ئازادی خوازان چالاکوان و نوێنەرایەتی هێزە نێودەوڵەتیەکان وەک لای هەمووان ئاشکرایە دۆخی هەرێمی کوردستان لە سایەی 32 ساڵ حکومڕانی حیزبیانەی ژێرهەژموونی عەقڵیەتی خێڵەکاندا ڕۆچەتە ناو گەندەڵی و خەیانەت و ستەمکاری و مەترسیداریەوە سەرەڕای ئەو هەموو قوربانیدانی گەل و ئەو دەرفەت و پاڵپشتە جیهانیەی بۆ هەرێمی کوردستان ڕەخسا لە جیاتی پێشکەوتن و گەیشتن بە ئازادی و دموکراتی و چاوەڕوانی چەندین ساڵەی ئەم گەلە خێر لە خۆنە دیوە کەچی ڕۆژ بە ڕۆژ خەون و مافی ئەم گەلە بەرەو لەبار چوون و لە ناوچوون دەچێت بە سەدان بکوژ و تۆمەتبار و ئەنفال و تەنانەت بەکوژی دیکەش لەلایەن خودی دەسەڵاتدارانەوە داڵدەدراون و بە ئازادی دەسوڕێنەوە لێرەوە ئێمە ڕێگا بە خۆمان نادەین بڕیار لە جیاتی یاسا بدەین بەڵکو جەخت دەکەینەوە دەبێت یاسا سەروەر بێت هەمووان لە بەرامبەر یاسەدا ملکەج بن بەڵام هێشتنەوەی عەلی مەحموود کە یەکێکە لە چالاکوان و پێشمەرگەی دێرین و ڕۆڵەی بنەماڵەیەکی ئەنفالکراوەکانی سەردەمی بەعسی فاشیە کەوا هەر لە چوارچەوەی هەواڵی بە جنۆساید ناساندن و بە سزاگەیاندنی بەکەرانی شاڵاوی ئەنفال کەسێک بووە لە ئاستی ناوخۆ و نێودەوڵەتیدا ڕۆڵی بەرچاو و کاریگەری هەبووە بەو شێوەیە گرتن و زیندانیکردنی قوبڵکراو نییە هەر بۆیە هەمیشە ئەنفال چە باڵا دەستەکانی هەرێمی کوردستان و دەرەوەی کوردستان لە هەوڵی ئەوەدا بوون بە ناوی یاسا و دادگاوە کەسانی وەک عەلی سیاسی بخەنە ناو بازدەی تاوانباری و کێشە و دوورخستنەوە لە کاری مەدەنی و ئازادی خوازیدا هەر بۆیە لێرەوە لە ڕانیەی دەواازەی ڕاپەڕینەوە لەگەڵ تێکڕای دەنگە ناڕازی و دۆستەکانمان و ڕای دەگەێنین کە بێدەنگ نابین و سنووری چالێکەکانمان فراوانتر دەکەین ئەگەر ئەم دۆخە بەردەوامی پێ بدرێت چونکە عەلی مەحموود تەنها ئەندام و لایەنگری هێزێکی سیاسی نییە بەڵکو ئیرادە و نوێنەری سەدان و هەزاران کەس و کاری ئەنفال و چالاکوان و ئازادی خوازە لە هەر چوار پارچەی کوردستان بۆیە داوا لە گشتدایەک دەکەین هەڵوێستی شا و بەرپرسیارانە بنوێن و بۆ پشتیوانی لە کەسایەتی بە هەڵوێست و چالاکوانی کوردستانی عەلی مەحموود ناسراو بە عەلی سیاسی دەبێت تاوانبەرانی ئەنفال و بکوژانی تێکۆشەران و ئازادی خوازان دادگایی بکرێن نەوەک ئازادی خواز و بەرگریکارانی گەل و نیشتیمان چالاکوانان و کەسایەتیەکانی شاری ڕانیا